بە پێی پێشنیازە یاسایەک هەر کەسێک سوکایەتی بە ئاڵا و سروودی نیشتیمانی و پێشمەرگە و ڕابەرە مێژوویی و ڕزگاری خوازەکانی گەلی کوردستان بکات بە گوێرەی یاسای سزادانی عێراق سزا دەدرێت بە زیندانی کردن بۆ ماوەیەک کە لە 7 ساڵ زیاتر نەبێت. ئەو پێشنیازە یاسایە لەلایەن فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان بە ناوی هێما نیشتیمانی و نەتەوەییەکان پێشکەشی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کراوە. بە پێی مادەی یەکەمی پێشنیازە یاساکە هێما نیشتیمانی و نەتەوەییەکان پێکدێن لە ئاڵا و سروودی نیشتیمانی و پێشمەرگە و ڕابەرە مێژوویی و ڕزگاری خوازەکانی گەلی کوردستان. بە بۆچوونی بەشێک لە یاساناسان بەکارهێنانی چەمکی ڕابەرە مێژوویی و ڕزگاری خوازەکان لە پێشنیازە یاساکەدا ناڕوون و لاستیکیە. هاوڵاتیانیش بەسەر حزبەکان دابەش بوون سەرکردەی حزبەکان بەڕابەری هەمووان نازانرێن. بە بۆچوونی بەشێک لە هاوڵاتیان ئامانج لەو هەوڵا بۆ پیرۆزکردنی کەسایەتی و خێزانە سیاسیەکان و بەرتەسەکردنەوەی سنوورەکانی ئازادیە. لە مادەی سێمی پێشنیازە یاساکەدا هاتووە هەر هاوڵاتیەک بە گوتار یان کردار بێڕێزی و سوکایەتی بە هێما نیشتیمانی و نەتەوەییەکان بکات بە پێی حکمەکانی مادەی 226 یاسای سزادانی عێراقی ژمارە 111 ساڵی 1969 سزا دەدرێت. مادەی 226 یاسای سزادانی عێراق دەڵێ هەر کەسێک بە شێوەیەکی ئاشکرا سوکایەتی بە ئەنجومەنی گەل، حکومەت، دادگاکان، هێزە چەکدارەکان یان هەر دەستەیەکی نیزامی و دەسەڵاتێکی گشتی بەرژەوەندی یان فەرمانگەیەکی فەرمی و نیمچە فەرمی بکات سزا دەدرێت بە زیندانی کردن بۆ ماوەیەک کە لە 7 ساڵ زیاتر نەبێت یان حەبسکردنی یاخود غەرامەکردنی. هەوڵەکانی بۆ دەرکردنی پێشنیازە یاسایەک لە پەرلەمانی کوردستان بە ناوی هێما نیشتیمانی و نەتەوەییەکان لە کاتێکدا هەر لەم مانگەدا ڕۆژنامەنووس شێروان شێروانی بێسەر و شوێن کراو تا ئەم ساتەوەختە ئازاد نەکراوە. لە پارێزگای دووهۆکی ژماوەی نزیکەی دوو مانگە ژمارەیەک چالاکوان و مامۆسا لە سەرنجامدانی خۆپیشاندان بۆ داواکردنی موچە دەستگیر کراون و ئازاد نەکراون. بە بڕوای بەشێک لە چاودێران دوای هاتنە سەرکاری کابینەی نوێم هەوڵەکان بۆ بەرتەسەکردنەوەی ئازادیەکان دەستی پێکردووە و حکومەتەکە بەرەو پۆلیسی دەڕوات.